پەیام ئەوەیە هەرگیز ئێمە لەگەڵ شەڕانی ئێمە وەکو کە سوگار شەید و ئەنفالەکان و وەختونی چەمچەمانی قەت لەگەڵ شەڕانی ناوەڵایم قەت شەڕمانە هەر ئاشتیمان تێ و براییمانە تێ و باشی بۆ برایەتی ملت بەخێوکەن و ملت چاوی دەزەوانە و هەچیان کەم کوڕیشیان هەیە بەش خۆیان بڵێم کەم کوڕیان هەیە و باشیشن و خراپیشن وەڵی شەڕی ناخۆ بەس ماڵوێرانیە دوورسە بێ هیچ دروست نابێ شەڕی ماڵوێرانی هیچ سەرکەوتنی بەدەست نایە شەڕی ماڵوێرانی براکوژی لێ دەستێت کەم شەڕی براکوژیکە ناوخۆمانە کەم کوڕی خەڵک شەید کرا باقی من دوای ئاشۆ بوون ئیسێمەشە ئاشتیمانەتەوە تەبایمانەتەوێ ئاشی و تەبایی تەملت بەنەڕێوە چۆنی بەنڕێو بەنەڕێو و تەملت چاوی دەزەوانەوە مامەژە چەند جایت ئێمە خەبات دەکەین بۆی ئەگەر ئێمە شەید بوون نەوەکان ئێمە براکان ئێمە کە سوکار ئێمە کورد ڕزگاری بێت کورد کوێتە خۆشی کورد کوێتە ئازادی ئەوان بۆ خەباتیان کردن خەڵک کوێتە ئازادی کوێتە خۆشی بەرنە وەڵای بۆ خەبات نەکە شەڕ ناخۆ دەستی بکات ئادێمە کورشە لە کورد نادین کورد نەشەید ناگەن کوردش ناکوژین وەکو کورد قەت لەگەڵ شەڕانی بە لەگەڵ ئاشتیان ئاشتی و تەبایی خواندا ئازادی دیموکراسییان ئازادی دیموکراسی بخوان وای کا پێک بێن و بخوان ملت بنڕێوتەوە لەگەڵ پەکەش خەباتێکە پەکەش پێشمەرگەی و قیمە من پەکەشم خۆش تێ ناڵێم پەکەش پێشمەرگە و قیمە پێشمەرگەی خەباتە پەکەش خەباتەوە و قیمە ئەبەڵێ وەڵای منە قەت شەڕ بە پەکە مەفرۆشن هەتا بەرز مام جەلال ما بوو قەت شەڕی بە پەک نافرۆشت شەڕی بە کەس نافرۆشت بەرز مام جەلال هەمووی بدەڕێوە بەیەک چاوسە هەمووی کرد مام جەلال خۆی دەوەی کورد بێ بەیەک چاو سەیرەکەین بەیەک چاوت ئاشتی تەبای دەست خۆی وارێت ئاشتی تەبای پارێزم بێک چاو سەیرەکەین